بە هەموو پارێزگارە بەڕێزەکان لە سەرتاسەری وڵات دەستپێکردنی قۆداغەکانی هەڵبژاردنی سەرۆکایەتی کۆماری ئیسلامی ئێران ڕاگەیەنم کە ئەمڕۆ بە تۆمارکردنی ناو دەستپێکات. بەم شێوەیە یەکەم قۆناغی ئامادەکاری بۆ هەڵبژاردنی سەرۆکایەتی ئێران دەستی پێکرد کە بڕیارە ڕۆژی نوەزەی مانگی داهاتوو بەڕێوە بچێت. تا ڕۆژی شەمەی داهاتوو هەر کەسێک بیەوێت دەتوانێت ناوی خۆی بۆ هەڵبژاردنی سەرۆکایەتی تۆمار بکات. لە یەکەم ڕۆژیشدا زیاتر لە سەد کەس ناوی خۆیان تۆمار کرد. مستەفا میرسالم یەکێک لە دیارترین ئەو کەسانەیە کە ناوی خۆی بۆ هەڵبژاردنی سەرۆکایەتی ئێران تۆمار کردووە. ئەو تەمەنی 70 ساڵە و سەرۆکی ئەنجومەنی ناوەندی حیزبی مؤتەلیفەی ئیسلامیە. بڕوانامەی ئەندازیاری میکانیکی لە فەڕەنسا بەدەست هێناوە و لە حکومەتی دووهەمی هاشمی ڕەفسنجانی سەرۆکی پێشووتری ئێران کە بەم دوایە کۆچی دوایی کرد وەزیری ڕۆشنبیری بووە و سەر بە باڵی پارێزگارانە. من بە پشتیوانی حزبێکی ڕیشەداری 50 ساڵە بۆ شوێ خزمەتکردن بە خەڵک هاتووم. من هاتووم تاوەکو پشکی ئێوە لە دەستکەوتی پڕبەرەکەتی شۆڕش وەربگرمەوە و ڕادەستی خۆتانی بکەمەوە. مەهدی غەزالی یەکێکی تر بوو لەو کەسایەتی دیارانی ئێران کە ناوی خۆی بۆ هەڵبژاردنی سەرۆکایەتی تۆمار کرد. ئەو نووسەر و یەکێکە لە ڕەخنەگرە دیارەکانی ئەم ساڵانەی دوایی لە شێوازی حوکمڕانی ئێران بەو هۆیەوە چەند جارێک دەستگیر کراوە. پێویستە لەگەڵ هەموو جیان ئالۆزی نەهێڵین و پەیوەندیەکی ئارێنی دووسەرە دروست بکەین. لەو کەسانە تووڕە نابین کە بانگەشەی ئەوە دەکەن ئێمە لە ڕووی مێژوویەوە قەرزاری ئەوانین. ئەمەش ئیبراهیم ڕەئیسیە، یەکێکە لە کەسایەتی نزیکەکان لە عەلی خامنەی ڕێبەری باڵای کۆماری ئیسلامی ئێران و دەوترێت لە هەموو کاندیدەکانی تر چانسی زیاترە بۆ برنەوەی هەڵبژاردنی سەرۆکایەتی ئێران. چەند کەسێکی تر ناوی خۆیان بۆ هەڵبژاردنی سەرۆکایەتی تۆمار کردووە کە بە هەمان شێوە چانسی گەورەیان هەیە. لەوانە حەمید بەقایی کە هاوڕی نزیکی مەحموود ئەحمەدی نەژادی سەرۆکی پێشووی وڵاتە، هەردوو کاندیدەکە بانگەشەی ئەوە دەکەن ڕوبەڕووی هەژاری و گەندەڵی دەبنەوە. دوای تەماشاکردن و وردبینیکردن و جێبەجێکردنی مەرجەکانی خۆکاندیدکردن بەسەر ئەو کەسانەدا کە ناوی خۆیان تۆمار کردووە، ڕۆژی 27 ئەم مانگە ئەنجومەنی پاراستنی دەستوور لیستی ناوی کاندیدە پەسەندکراوەکان ڕادەگەیەنێ. هەڵبژاردنی سەرۆکایەتی ئەمجارە ئێران وەک ڕاپرسیەکە بۆ ئەو ڕێکەوتنە ئەتۆمی کە دەسەڵاتدارانی تاران ساڵی 2015 لەگەڵ وڵاتانی زلهێزی جیهان ئیمزایان کردو لەسەر بنەمای ئەو ڕێکەوتنە ئێران قایل بوو بەوەی سنوورێک دابنێ بۆ پیتاندنی یۆرانیۆم ئەگەر لە بەرامبەردا وڵاتانی خۆرئاوا سزا ئابوریەکانیان لەسەر کۆماری ئیسلامی هەڵبگرن. حەسەن ڕۆحانی سەرۆکی ئێستا ئێران کە سەر بە ڕیفۆرم خوازانە ڕێکەوتنە ئەتۆمیەکە ئیمزا کردووە. بە پێی یاسا مافی ئەوە هەیە خۆی کاندید بکاتەوە بۆ خولێکی تری سەرۆکایەتی، بەڵام ئەمڕۆ ناوی خۆی تۆمار نەکرد. کەسە نزیکەکانی دەڵێن بەنیازە جارێک تر خۆی کاندید بکاتەوە. بەهۆی ڕێکەوتنە ئەتۆمیەکەەوە ئێران جارێکی تر دەستی کردەوە بە هەناردەکردنی نەوت و چەند گرێبەستێکی لەگەڵ کۆمپانیا گەورەکان ئیمزا کرد بۆ کڕینی فڕۆکەی نەفەر هەڵگر. بەڵام نایارانی ڕۆحانی دەڵێن هێشتا سوودە ئابوریەکانی ئەو ڕێکەوتنە ئەتۆمیە نەگەیشتووە بە خەڵکی ئێران. مەرجەکانی خۆکاندیدکردن بۆ هەڵبژاردنی سەرۆکایەتی ئێران دەبێت لە ئێران لەدایک بووبێت. دیندار بێت و باوەڕی بە مەذهبی فەرمی وڵات هەبێت. حکمی زیندانی بە سەردا نەسەپێندرا بێت. دانایی و توانایی بەڕێوەبردنی هەبێت. باوەڕی بە بنەماکانی کۆماری ئیسلامی ئێران هەبێت.